بەرپرسێکی سەر بە وەزارەتی کۆچ و کۆچبەرانی حکوومەتی عێراقی ئەوە ئاشکرا دەکات کە شەڕی مەزەبی بۆتە هۆکارێک بۆ ئەوەی ئاوارە عەرەبەکان لە هەرێمی کوردستاندا درێژە بە مانەوەیان بدەن. ئەو بەرپرسە ئەوەش ئاشکرا دەکات کە پاش شەڕی هەویجە ئەوان پەیامی فەرمیان دەبێت بۆ حکوومەتی ناوەند و ڕێکخراوە نێودەوڵەتیەکان لەبارەی گەڕانەوەی ئاوارەکانەوە. یەکێک لە کێشەکانی بەردەم وەزارەتی کۆچ کۆچبەران و نەگەڕانەوەی ئاوارەکان پەیوەندی بە کێشەی تائیفیەوە هەیە. ئەزانی کە لەو ناوچانی کە ئەم خەڵکی لێ ئارەبوون سنووری ئەو ناوچانە ئەهلی سنن. ئێستا ئەم ناوچانە کۆنتترۆل کراوە لەلایەن حەشدی شعبیەوە بە شێوەیەکی گشتی. ڕاستە سوپای عراقی لێ وەڵام حەشدی شعبی ئیداری زۆربەی بەشێک لەم ناوچانەکەن. بەشێکی خەڵکەکە کە ئێمە گفتوگویان لەگەڵاکەین ڕۆژانە پێوانەڵێن کە ناگەڕێنەوە لەبەرەوەی کە ئەمنێتمان پارێزراو نییە. خاڵێکی تری پەیوەندی بە خزمەت گوزاری و نەبوونی کارەبا و ئاو و ئەو پێداویستانی کە ئینسانێک کە پێویستێتی بەدەر لەوەی کە گەر ئاوارەش بێ لەگەڵەوە یاوڵ شارەکەی بەدەست هێزێکی تیرۆریزمەوە بوو بێت. ئێستا ئەگەر بۆی بگەڕێتەوە بێگومان پێویداویستی زۆریانەیە. بۆیە ئێستا یەکێک لە کێشەکانی ئەمەوەی گەڕانەوەی ئاوارەکانە کە بەداخەوە نەمانتوانیەوە بە ژمارەیەکی زۆر بیانگەڕێنینەوە. بەڵام دڵنیایی ئەوەی هەیە کە لە دوای مووسڵ و پاش ئەوەی کە حەویجە کۆنتترۆل بکرێتەوە بیانوویەک نامێنێ بۆ نەگەڕانەوە و ئەم پەیامەش دراوە ڕێکخراوە جیهانەکان و حکومەتی عراقی. بەرپرسی کاروباری مرۆیی لە ئیداری گەرمیان باس لەوە دەکات کە ئەمساڵ ژمارەیەکی بەرچاو لە ئاوارەکان گەڕاونەتەوە، بەڵام هێشتا نزیکەی 50,000 ئاوارە لە سنووری گەرمیاندا ماونەتەوە. بەڕێوەبەری شارەوانیەکانی گەرمیانیش نایشارێتەوە کەمانەوەی ئاوارەکان گرفتی بۆ شارەوانیەکانی سنووری داری گەرمیان دروست کردووە. لە سەرەتای ئەم ساڵەوە تا ئێستا بە دیاریکراوی نزیکەی 10,000 ئاوارە گەڕاونەتەوە بۆ شوێنەکانی خۆیان. ئەلبەتە ئەو 47,000 ئاوارەی کە ماون ئاوارەی ناوچە جاجیاکانی پارێزگاکانی بابلوە کە ناحیەی جورف و سەخر هەیە لەوێ خەڵکی ئەوێن و پارێزگای دیالەش بەشێکی زۆر لەو ئاوارانی کە ماونەتەوە خەڵکی دیالەن و بەشێکیشان خەڵکی ڕوومادین کەواتە ئاوارانی کە لە سنووری داری گەرمیانە ماونەتەوە لە پارێزگاکانی بابل ڕوومادی و لە دیالەوە ماون و بەشی زۆر ئێمانەش ناوچەکانیان ئازاد کراوە، بەڵام بەهۆی مەترسی جەنگ و بوونی میلیشیاکان لە ناوچەکانیان ئەمانە ناگەڕێنەوە بۆ شوێنی خۆیان. شەڕی داعش دروست بوو لە ناوەڕاست خواری عێراق. زۆربەی ئاوارەکان ڕویان لە منتقەکان ئێمە کردووە و ئەوە کێشەی تەواوی بۆمان دروست کردووە و ئێستا تۆ هەستەکەی قورسایەکی زۆری لەسەر گەرمیانەیە و تاثیری لە هەموو دامو دەستگاکانمان کردووە. ئێمە بۆ ئاو پێویستمان بە زیاترە، بۆ مەجاری پێویستمان بە زیاترە، بۆ پاکردنەوەی خۆڵخواشاک پێویستمان بە زیاترە، بۆ دراسە و تعلیم پێویستمان بە زیاترە، چونکە هەمووی چوەتە سەر ئیزافە بۆ سەر ئیشەکان ئێمە. ئەگەرچی لە سەرەتای سەرهەڵدانی ڕێکخراوی تیرۆریستی دەوڵەتی خلافەتی ئیسلامی ناسراو بە داعش ئاوارەکان نەترسی و ڕێکخراوە تیرۆریستی هەڵاتن، ئێستاش دەڵێن ئێمە لە ترسی چەکدارانی حەشدی شابی ناگەڕێنەوە زیادی خۆمان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.